یەکێک لە دیاردە سروشتیەکان کە ڕوودەدات دیاردەی هەڵکشان و داکشانی ئاوی دەریا و زەریاکانە. ئەم دیاردەیەش ساڵانە لە کۆریای باشوور ڕوودەدات و بەهۆی دیاردەکەوە ڕێگایەک لە نێوان دورگەی گیندۆ و دورگەی مۆدۆدا دروست دەبێت و هاوڵاتیان دەتوانن وەک هەر ڕێگایەکی ئاسایی پێیدا تێپەڕن. ئەم دیاردەیە ساڵانە دوجار ڕوودەدات، یەکەمیان لە کۆتایی مانگی دوو، ئەوی دیکەیان لە نیوەی مانگی شەشدا ڕوودەدات و لە کاتی ڕوودانی شیدا ڕێگایەک بە درێژایی نزیکەی 3 کیلۆمەتر و پانی 40 مەتر لە ناودڵی دەریاکە دروست دەبێت. بە مانایەکی دیکە ئاوی دەریاکە دووکەر دەبێت و ڕێگایەکی وشکانی تێدا دروست دەبێت و وەک هەر ڕێگایەکی دیکەی ئاسایی بەکاردەهێنرێت. ماوەی ئەم دیاردە سروشتیە تەنیا یەک کاتژمێرە و دوای ئەو ماوەیە ئاوی دەریاکە دەگەڕێتەوە شوێنی خۆی. کۆریەکان دیاردەکە بە کردبوونی ئاو یان پەڕجوو واتە موعجیزەی حەزرەتی موسا ناو دەبن و ساڵانە لە کاتی ڕوودانی دیاردەکەشدا فێستیڤاڵێک بەو بۆنەیەوە ساز دەکرێت. ئەم دیاردە سروشتیە تا ساڵی 1975 ئاشکرا نەبوو. تاوکاتەی باڵیۆزی فەڕەنسا بیار ڕاندی بابەتێکی دەربارەی دیاردەکە لە ڕۆژنامە فەڕەنسیەکاندا بڵاو کردەوە. ساڵانە لە کاتی ڕوودانی هەڵکشان و داکشانی ئاوی دەریاکەدا زیاتر لە نیو ملیۆن گەشتیاری ناوخۆ و بیانی لەم بەری دورگەکە بۆ ئەو بەری دورگەکە دەپەڕنەوە. دورگەی گیندۆ لە چوارچێوەی ئەو 250 دورگەیە کە دەکەوێتە کۆریای باشوور و بە سێیەمین دورگەی گەورەی ئەو وڵاتە دەدرێتە قەڵەم. ساڵانە لەم ڕۆژەدا فێستیڤاڵێک ساز دەکرێت کە چوار ڕۆژ دەخایەنێت و هاوڵاتیان تێیدا جلوبەرگی زەرد و پرتەقاڵی و پێڵاوی بنبەرز لەپێ دەکەن و بەسەر ئەو پارچە زەوی کە بووەتە پردێک بۆ پەڕینەوە تێدەپەڕن. ژمارەیەکیش لە هاوڵاتیان لە زەویە دەرکەوتووەکەدا سەرگەرمی دۆزینەوەی گوێچکە ماسی و ڕۆبیان و گژوگیای دەریایی و ژمارەیەکی دیکە لە بەرهەمە دەریاییەکانن. لە پاڵەمانشدا جۆرێک لە ئاهەنگ و گۆرانی فۆلکلۆری بەڕێوە دەچێت.